زۆری ڕێژەی بارانبارینی ئەمساڵ لە پارێزگای کەرکووک، ئاستی ئاوی نێو بەنداوەکانی پارێزگاکەی بەرزکردۆتەوە. هاوڵاتیانی کەرکوک ڕایدەگەیەنن، دوای ئەو شەپۆلی بارانبارینەی ناوچەکەی گرتۆتەوە، ئاوی خواردنەوەی ماڵان لە کەرکوک کەمی کردووە. ئاو زۆر کەم بووە لەم گەڕەکە خاستن ئەمە تقریبا ئێمە ڕۆژنا ڕۆژ ئاومان دێ ڕۆژنا ڕۆژ ئاومان دێ ئەوە سێ وەجبەیە ئاومان نییە تقریبا 10 ڕۆژەکە ئاومان نییە ئاو زۆر کەم بۆ لێرە یعنی جاران زۆر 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 باش بوو بەس ئێستا لەوەتی ئەم لافاو و باران و شتەیە ئاو کەم بووە ئیتر نازانین سەبەبەکەی لافاوەکەیە نازانین سەبەبی چیە ئیتر ئاو کەمە زۆر. کێشەمان زۆرە لەگەڵ ئاوە ئەوە تەقریبەن 10 ڕۆژە بێ ئاو نییە خەڵک بە تەنکەر ئاوە سەنێ یانی هیچ مەعقول نییە بلێین فەیەزان فەیەزان عیلاقەی بە ئاوی کەرکوکەوە هیچ نییە لەبەرئەوەی هیچ فەیەزانێ نییە لە لەم کەرکوکا دەست پێ بکا ئاو هەر باش بووە لە هەموو وەختێکا بۆ نییە نازانین بۆ کوێ ڕوا نازانین بۆ کوێ. خەڵک هەمووی ئیستا ئاوە کڕێ ئاو نییە. خۆمان مەنبەعی ئاوین ئاومان نییە مەنتەقەی بانەوە هەیەتی مەنتەقەی خوارەوە هەمووی شکاتەکە لەسەر ئاو بۆ ئەم گەڕەکە ئاوی نییە سەبەب هەموو گەڕەکەکان هەیەتی بۆ ئەمە نییەتی هۆکارەکەی چیە ئەمانەوێ بزانین. بەڕێوەبەری ئاوی کەرکوکیش ڕایدەگەیەنێت، بارانبارین، قوڕ و لیتەی بۆ سەرچاوەکانی ئاوی پارێزگاکە دروستکردووە، دەشڵێت لەگەڵ ئەوەشدا هەوڵیانداوە پرۆژەی ئاوی سەرەکی پارێزگاکە بە توانای 50% ی ڕانەگیرێت. ئەم بارانە قوڕوقوڕاوێکی زۆر لەگەڵ خۆیا ئەهێنێ وا ئەکا کە پرۆژەکان نەتوان وەکو پێویست ئەو ئاوە تەسفیە بکەن و پاکی بکەنەوە بۆیە وەکو ئاگادارن ناو شاری کەرکوکە ماوەی چەند ڕۆژێکە یانی تەئسیراتێکی هەبووە تا ڕادەیە بەڵام بەو ڕادەیەش نەبووە کە ئاو بە یەکجاری ببڕێ لە شاری کەرکوک. بۆ نمونە پرۆژەی کەرکوک جار وا هەیە ناچارە بین بیکوژێنینەوە لەبەر ئەو ئاوە زۆر قوڕاوە پرۆژەکە ناتوانێت تەسفیەی بکا ئێمەش نامانەوێت تۆڕی ئاوی کەرکوک پیس بێت بەو خۆڵ و ئینە کە دوای نەتوانین پاکی بکەنەوە یان جار وا هەیە 50% ڕای ئەگرین تا بتوانین ئاوێکی پاک و خاوێن ڕەوانەی شاری کەرکوک بکەین. بەپێی زانیارییەکانی کوردسات نیوزیش، گەڕەکەکانی وەک تەپە و عەرەفە و بەشێکی گەڕەکی کوردستان ئاوەکەیان لە پرۆژەی ئاوی دووبزەوە سەرچاوە دەگرێت و ئەوەش گرفتی کەمبوونەوەی ئاوی دروست کردووە. ڕێگا چارەش بۆ چارەسەری ئەو کێشەیە، بەستنەوەی تۆڕی ئاوی خواردنەوەی ئەو گەڕەکانەیە بە پرۆژەی ئاوی یەکگرتووی کەرکووکەوە. بەرزبوونەوەی ئاستی ئاوی بەنداوەکان و زۆری ڕێژەی بارانبارین، گرفتی کەمبوونەوەی ئاوی خواردنەوەی بۆ دانیشتووانی کەرکووک دروست کردووە. عومەر غەریب، کوردسات نیوز، کەرکووک.